خوایە گیان بارانی بەڕەحمەتمان بۆ بارێنی خوایە گیان بارانی بەڕەحمەتمان بۆ بارێنی خوایە گیان بارانی بەڕەحمەتمان بۆ بارێنی اللهم اغفر للمؤمنین والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منه والأموات من أهل السنة والجمعة والجماعات یا ڕەبی خوایە شیفای نەخۆشەکانمان بدەی بە تایبەتی ئەوانەی داوای دوعای خێریان کردووە خوایە گیان ئەوانەی نەخۆشن شیفایان دەی ئەوانەی کێشە و مشکیلیان هەیە بۆیان حەلکەی ئەوانەی ناڕەحەتیان هەیە خوایە لەسەریان لابەری خوایە گیان هێمنی و ئارامی وڵاتمان بپارێزی خوایە گیان بارانی بەڕەحمەتمان بۆ بارێنی خوایە گیان بارانی بەڕەحمەتمان بۆ بارێنی خوایە گیان بارانی بەڕەحمەتمان بۆ بارێنی بمان خەیتە بەهەشتەوە لە ئاگری دۆزەخ بە دوورمان کەی آمین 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 وصلی الله علی محمد وآله وصحبه اجمعین خوشکە بەڕێزەکانم یاڕەبی خوایە شیفای نەخۆشەکانمان بدەی بە تایبەتی ئەوانەی داوای دوعای خێریان کردووە یاڕەبی خوایە بارانی بەڕەحمەتمان بۆ بارێنە خوایە گیان ئێمە خراپین ئێمە شەرمەزاری لای تۆین داوات لێکەین یا رب العالمین دوعامان قبول کە بارانمان بۆ بارێنە خوایە گیان خوایە گیان غەزەبی خۆت مەڕژێنە بەسەرمانە بە ڕەحم و میهرەبانی خۆتمان لەگەڵا بکە تۆ دەوڵەمەند و سەخیت ئێمەش تاوانبار و ڕووڕەش داوات لێکەین خوایە گیان ڕەحمان پێ بکە بارانی بە ڕەحمەتی خۆت لە ئاسمانەوە بڕژێنە بەسەر ئێمەی تاوانباردا یا ڕەب العالمین خوایە گیان بە خراپی خۆمان لەگەڵا نەکەی خوایە دڵمان خۆشکەی وا من یەکەی بەردەوام تۆمان لەبیر بێ خوایە گیان بەردەوام تۆمان لەبیر بێ یا ڕەب العالمین خوایە وەکو منافقەکان نەبین کە تۆیان نەبیر چووە یاڕەبی خوایە دڵمان خۆشکەی خوایە گیان دڵە پڕ لە خەفەتەکانمان خۆشکەی خوایە گیان قەناعەتمان پێبەخشی وامان لێ بکەی بەردەوام زیکر و یادی تۆ بکەین یا رب العالمین آمین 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 وصلى الله على محمد وآله وصحبه أجمعين.